سڵاوتان لێبێت بەیانیتان باش بەیانەیەکی پڕ لە جوانی پڕ لە خۆشی پڕ لە سەلامەتیتان بۆ خۆزم هیوادارم کە لە هەر کوێیەکن و بینەری پرۆگرامی داری 24ن ئەوە ڕۆژێکی جوان و پڕوزەتان لەگەڵ ئێمە دەست پێکرد بێت لەگەڵمان بن ئەمڕۆ باسی هاوڵاتیەکی کورد دەکەین کە لە هەموو ئێران و ڕۆژهەڵاتی کوردستانیش تەنیا ئەو ماوەکە تەندوری قوڕ دروست دەکات. باشە ئەمڕۆ وەرزشی باسی وەرزشی یۆگاشەکەین باشە باسی هاوڵاتێکی کورد دەکەین کە لە هەموو ئەو هاوڵاتیە کە لە هەموو ئێران و ڕۆژهڵاتی کوردستان کە تەنێژە دەستیشم پێکرد سەرەتا ئاماژەم بۆ کرد کە ئەو بە تەندور یاخود بە قوڕ تەندور دروست دەکات و زیاتر لە 50 ساڵە لە کارەکەی بەردەوامە. ئێستا دێمە سەر باسی وەرزشی یۆگاکە بۆتان کە وەرزشی یۆگا وەرزشێکی ڕۆحیە کە کاریگەری بە سوودی جەستەیی و هەروەها دەرونیشی هەیە ئێستا لە هەرێمی کوردستان پەرەی پێدەدرێت و لە هەولێری شوێنێکی تایبەت بەو وەرزشە کراوەتەوە لەگەڵ میوانی تایبەت زیاتر باس لە وەرزشی یۆگاکەی. و ئەمەش بە بەشداری ژمارەیەک لە هونەرمەندانی بەیت بێژ و حەیران بێژی باشوور و ڕۆژهەڵاتی کوردستان دووەمین فستیڤاڵ و دیداری بەیت و حەیران لە ڕانیە بەڕێوەچوو. ئەمڕۆ باس لە هونەری حەیران بێژیشەکەین و باسی گرنگی پاراستنی ئەو هونەرەتان بۆ دەکەین. باشە با لە چیرۆکە جیاوازەکانەوە دەست پێ بکەم کە باسی چیرۆکی کەسێکتان بۆکەین ناوی فەتاح عەلی مرادیە ئەو کەسە زیاتر لە 50 ساڵە سەرقاڵی دروستکردنی تەنورە ئەو تەنورەی کە نانی پێ دروست دەکرێت ئەو تەندورانە بە قوڕ دروست دەکرێن بێگومان تەنورێکی کۆنن لە دێر زمانە ئەو جۆرە تەنورانە هەبووە و کارەکەی زۆر ماندووبوونێکی بێ بە یاخود ماندووبوونێکی بەردەوامی ئەوێت و بە ماندووبوونێکی زۆریش ڕەوانەی بازاڕەکان ئەکرێت لە هەموو ئێران و ڕۆژهەڵاتی کوردستان تەنیا حاجی فەتاح ماوە کە ئەو کارە بکات خۆی ئەڵێت کارەکەی قورسە بەڵام ناوێت ئەو پیشەیە لەگەڵ مردنی ئەو کۆتایی پێبێت. ئەمە هەرگە بە خۆ بەخۆی بەڵا نایەتەوە ئەشی بە زۆر بێ. حاجی فەتاح زیاتر لە 50 ساڵە سەرقاڵی دروستکردنی تەندورە. لیباسەکەمان هەڕگی نەوێ وەلی پوڵەکان گەرەکە. ئەگەرچی هێز و توانای جارانی نەماوە، بەڵام پیشەکەی هێندە خۆشدەوێت کە بە هەمان گوڕوتینی پێشوو لە کارەکەی بەردەوامە. لەسەر فەخرێ بەشەر بێ بەقەد عیلم و حیلمێ. تا و سێ ساڵ عەمرمە ئیتر وەڵا تەقریبەن 55 ساڵە من ئەمە شوغڵمە ئیتر وا وردە وردە لە خوایەوە ڕزقەکە دەرتیت و پێنج سەرکەوتەتی خانەوادەین و ئیتر لە خوایەوە قەرزار مەرزار نین پوم هەر بەش خۆمان و ئا بۆ جۆرەشی من بیتەقنم ئا بۆ جۆرە. دروستکردنی تەندوور بەدەست کارێکی سەخت و تاقەت پڕوکێنە. ئا بۆ جۆرە ئەکەمە فتێڵە. گڵێکی تایبەت بۆ دروستکردنی بەکاردەهێنرێ، شێلانەکەشی لێزانینی خۆی دەوێ بۆ ئەوەی بتوانێ خۆی لە بەرامبەر ئاگردا ڕابگرێت. هەموو کارەکانیش حاجی فەتاح بۆ خۆی دەیکات. سافی کەیت و ئەمەشی ئەم هەڕگەیە مەخسوس بێ ئەم خاکیە خۆ ناوێ خاکە خراوە بێ ئەشی خاکێک بێ زد بە ئاگر بێ یانی ئەشی دوانزە سۆدا ئێوارە کارەکە ئەم چرا ئەو چرا مەحکەمە ئەشی ئەم نەترەکیت ئەشی زد بە ئاگر بێ من تەنوێ ئەم بە کەورا ئەگەر بزانێت چون ئەنجامی تێری پ ساڵ کارەکە. خۆی دەڵێ لە هەموو ئێران تەنیا ئەو ماوە کە ئەو جۆرە تەندوورە دروست بکات، هەر بۆیەش لە سنە بە حاجی تەندووری ناسراوە. ئێستا بەهۆی ئەوەی نانەوەخانەکان بە ئامێری کارەبایی و گاز کار دەکەن، خواست لەسەر تەندوورەکە کەمی کردووە. بەڵام لەگەڵ ئەوەش حاجی فەتاح دەڵێ زۆر کەس لە ڕۆژهەڵاتی کوردستان و تەنانەت ئێرانیش دێن بۆ مەزرەعە و ڤێلاکانیان لەو تەندوورە دەکڕن. شوغڵا حەج کەس نەماگە چونکە بە خاتر سەگیجی بۆزە دەزگای ماشینی تنیا من ماگم یانی بە قورعان لە ئێرانە ئیسە منم ئیتر منیش عەمرەکەی چووگە و گەیەزە 73 ساڵ عەمرمە و ئیتر خوا حافزی لەکەم نیچ. یەکێک لە ئاواتەکانی حاجی فەتاح ئەوەیە کە هەندێک گەنج فێری پیشەکە بکات، خۆی دەڵێ منداڵەکانم حەز بەو کارە ناکەن، هەر کەسێکیش بیەوێ فێری دەکەم، بۆ ئەوەی دوای خۆشی ئەو جۆرە تەندورانە لە کوردستان هەر بمێنن. ئەم بابەتەی دیکەشمان بۆ یوگی و یوگینیەکانە کە ئەوانەی ئێستا ڕووەکەنە وەرزشی یۆگا ئەو دەمانەوێت جگە لەوە زیاتر ئاشنای بکەین بە خەڵک چکە وەرزشی یۆگا وەرزشێکی ڕۆحیە کە کاریگەرێکی بەسوودی جەستەیی و هەروەها دەرونیشی هەیە ئێستا لە هەرێمی کوردستان پەرەی پێ ئەدرێت خەڵکێکی زۆر بەشداری ئەو وەرزشە ئەکەن و ماوەی مانگێکیشە کە لە هەولێر شوێنێکی تایبەت کراوەتەوە لەلایەن بەشداربووانەوە پێشوازێکی زۆریشی لێکراوە با پێکەوە بابەتە. لە شوێنێکی ئارام و بێدەنگ و کەشوهەوایەکی تایبەتدا کۆبوونەتەوە بۆ دوورکەوتنەوە لە ژاوەژاو و جەنجاڵییەکانی ژیان. بە میوزیکی تایبەت بەو جۆرە وەرزشە دەیانەوێت کۆنترۆڵ و ئارامکردنەوەی مێشک بە کۆکردنەوەی بیر و هەناسەی قووڵ ئەنجام بدەن. ئەوان ڕاهێنانی یۆگا دەکەن لە ڕێگای کاردانەوەی هەستەکان، خواست یان بێزاری، ڕێژەی باوەڕبەخۆبوون یان ترس و نیشانە و کاریگەری لە جەستەیانەوە ئەزموونی ڕاستی دەکەن. خۆشیان ئاماژە بە پەیوەستکردنی مێشک و لەش و ڕۆح دەکەن لە ڕێگای ئەم وەرزشەوە. هەرێک موشکیلەم هەبوو ئەم ماوەیە باشە کە هیچ زاڵ نەبووم بەسەریا بەڵام تەنها بەم سێ هەفتەیە کە بەشداریم کردو زۆر زۆرم فەرق کردو. دەگەڕێیەوە ناو خۆت، خۆت پێ دەناسێنیتن، ئارامش ڕۆحی تەواو هەست پێ دەکەی، تا هەست بە خۆت دەکەی، هەست دەکەی کە چی. یعنی ئەو ماندی بوون و سترێس و زەختی ئیش و ژیان و ئەوانە بە سعاتێک یۆگا یعنی هەمووی ڕیلاکس دەبیەوە. لە کاتی کردنی یۆگادا هەست بە تەندروستییەکی باش دەکەن، هەریەک لە ئەوان لە بارودۆخێکی جیاوازی ژیاندان، بەشێکیان کێشەیەکیان هەیە و لە ترس و دڵەڕاوکێدا دەژین، بەشێکی تریشیان بۆ ئارامی ڕۆحیان و باشکردنی ماسولکەکانیان ئەنجامی دەدەن. یۆگا خۆراکێکی جەستەیە بۆ کەمکردنەوەی پەستانی دەروونی و دڵەڕاوکێ و خەمۆکی و ئازاری درێژخایەن. هەموو کەس تەقریبەن هەموو شتێکی هەیە بەس چێژی نییە بەس مورتاح نییە خۆشی نییە ڕازی نییە نائارامە ئارامی نییە و یۆگا بە ئاسانی وات لێ دەکا کە تۆ ئۆقرە بگری ئارام بیتەوە و مورتاح بی و چێژ ببینی لە ژیانی خۆت و ئەم هیلاکیەی مێشک و دڵ و دەروون و نەفس و ئەوانەت لە کۆڵ بێتەوە و زۆر زۆر بە سەرکەوتووی درێژە بە ژیانی خۆت بدەی بە چێژەوە. یۆگا وەرزشێکی تەندروستە و پێویستی بە مامۆستای تایبەتە بۆ ئەوەی ئەنجامی بدەیت، چەند ساڵێکە لە شاری سلێمانی شوێنی تایبەتی بۆ کراوەتەوە و خەڵکێکی زۆر هەفتانە کۆدەبنەوە و ئەنجامی دەدەن، گرنگی ئەم وەرزشە بەشێکی زۆری هاوڵاتیانی شاری هەولێریشی بەخۆیەوە سەرقاڵ کردووە و لە وەرزشی یۆگادا بۆشاییەکی زۆر هەبوو، بەڵام ماوەی مانگێکە لە هەولێریش شوێنی تایبەتی بۆ کراوەتەوە و لەگەڵ یەکەم مانگیشیدا بەشداربوویەکی زۆری لە خۆی کۆکردۆتەوە. شەیمە بایز، کوردستان 24، هەولێر. ئه با باسی یۆگا بکەین ئێستا من نازانم پێی بڵێم وەرزش یاخود پێی بڵێم فەلسەفە ئەبێ زۆر جار هەندێ وشە هەیە تێکەڵاو بە کولتورێکە بێت یاخود تێکەڵاو بە کارێک ئەبێت ڕەنگە خۆی ماناکەی وە نەبێت بەڵام ئێمە بە بەردەوام هەر بڵین وەرزشی یۆگا ڕەنگە خۆی وەرزش نەبێت یاخود وەرزش بێت بەڵام دروست و تەواوەکەی ئەوەیە کە ئێمە بتوانین لەگەڵ کەسێک قسە بکەین گفتوگۆ بکەین کە ئەو پێمان بڵێت ئایا ئەمە وەرزشە یاخود فەلسەفەیەکی ڕۆحیە یاخود چییە با سەرەتا بۆی کە لەوە بزانین زیاتر تێبگەین لە یۆگا ئەبێ پسپۆڕێکی تایبەتمان لەگەڵ بێ ڕاهێنەری یۆگا ڕۆژە فعادمان لەگەڵ یەکەم پرسیاریشی ئاراستاکەم بەخێرهاتی سەر چاوان بەیانێکی باشت بۆ خوازم هیوادارم تەندروست بی فەلسەفەیە وەرزشە چییە؟ یۆگا وەرزش نییە وەرزش نییە یۆگا فەلسەفەیە فەلسەفەیەکی عرفانیە. ڕێگەیەکی ڕۆحیە یۆگا خودناسیە ڕێگەیەکە بۆ خودناسی ڕێگەیەکە بۆ ئەوەی بچیتەوە ناخی خۆت و پێی بۆ ویستە شاراوانەی خۆت بەریت، پەی بەو ڕۆحە گەورەی خۆت بەریت، ڕێگەیەکی خودناسیە، بەڵام لە کوردستان زیاتر وا ناسراوە کە وەرزشە، بەڵام وەرزش نییە، تەنها چەند جوڵەیەکی جەستەیی نییە یۆگا، چەند ئاسانایەک نییە، جوڵە جەستەیەکان لە یۆگا پێ ئەوترێت ئاسانە، بەڵێ زۆر لەوە زیاترە، کە کاتێک یەیتە دنیای یۆگاوە دەست دەکەی بە ئەنجامدانی یۆگا ئەو کات ئەزانی کە وەرزش نییە. باشە ڕۆژە ئەڵێن یۆگا نزیک تەکاتەوە لە سروشت و لە خودی خۆت لە کامیان زیاتر نزیک تەکات واکات تۆ ئاوێتە بی بە سروشت ئاوێتە بی بە جیهانی دەوروبەرت ئەو جیهانی کە هیچ کات هەستت پێ نەکردووە مەگەر ئەو کاتە نەبێت کە تۆ لە ناو یۆگای یان بۆ خۆت ئەتگەڕێنێتەوە و وات لێ ئەکات ئاوێتە بی بە ناخی خۆت خۆت بناسی باشتر. یۆگا بە خۆت ئەناسێنێت ئەتباتەوە ناخی خۆت باشە کاتێ دەستەکەی بە ئەنجامدانی یۆگا ئەچیتە سنتەرێک ئەچیتە لای مامۆستایەک دەستەکەی بە ئەنجامدانی یۆگا سەرەتا کەسێکی زۆر ئاساییت باشە بەڵام کە دەست ئەەکەی بە یۆگا تۆ ئەبیتە کەسێکی کامەڵ کەسێک کە بە چ مانایەک کامەڵ خۆت ئەناسیت تەنها ئەم جەستەیە نیت تەنها ئەم شکڵە نیت تەنها ئەم ناوە نیت زۆر لەوە زیاتریت. زۆر باشە ڕۆژە یۆگا چ پەیوەندی هەیە بە چاکڕاکانەوە پەیوەندی یۆگا و چاکڕاکان چی؟ یۆگا و چاکراکان چاکراکان مۆڵگەی وزەی لەشی ئێمەن. چاکراکان زۆر زۆرن باشە بەڵام حەوت بەشیان لێ جیاکراوەتەوە باشە کە لە یەکەم بڕبڕەی لەشەوە دەست پێ ئەکات هەتا کۆتا خاڵ کە سەرسەرە بەڵام ئێمە زیاتر باس لە ئاگیا چاکرا ئەەکەین و ساحسارا ئەوە حاڵەتێکی بەرزی ڕۆحییە و زۆر جار باس ناکرێ بەڵام سەرەتا کە کەسێک دەسەکا بە یۆگا لە حەوت چاکراکەیەوە لە چاکرای یەک دوو سێ چوار هەتا حەوت دەست پێ ئەکات و هەر یەکە و تایبەتمەندی خۆی هەیە ڕەنگی خۆی جیاوازە مانترای خۆی هەیە و تەمارینەکانیشی کاریان جیاوازە. چاکرامان هەیە پەیوەندی بە خاکەوە هەیە ڕەگەوە هەیە هێز باشە پەیوەندیت پتەو ئەکات چاکرای دووهەممان کە چاکرای دووەممان هەیە و ڕەنگی زەردە ئەو چاکرایە پەیوەندی بە ئیرادەی مرۆڤەوە هەیە هێزی مرۆڤەوە هەیە چاکرای سێمان هەیە بە هەمان شێوە چوار دڵە پێنج قورگە پەیوەندی بە دەربڕینەوە هەیە کاتەوا بێت تۆ خاڵ بە خاڵ لە ڕێی یۆگاوە ئەچیتە ناو ئەو مۆڵگانەوە و لەوێوە ئیش لەسەر کار لەسەر ناخی خۆت کار لەسەر خۆت ئەکەیت. یۆگا تەمەنی دیاریکراوی هەیە؟ نەخێر. لە هەر تەمەنێکەوە ئەتوانێت دەست پێ بکات؟ ئیتر هەر لە تەمەنی منداڵیەوە کە ئەتوانێت دانیشێ و گوێت لێ بگرێ مناڵی ئێستاش زیرەکە پێم وابێ توانی لە چوار ساڵەوە ئیتر مناڵ فێر بکەیت گوێت لێ ئەگرێ ئەتوانی هەتا ئەو تەمەنەی کە کەسەکە ئەتوانێت دانیشێت زۆر جار نەشتوانێت دانیشێت و ئەتوانی چەند تەکنیکێکی پێ بکەیت یۆگایەکیشمان هەیە کە باست کرد ئەڵێی ئەتوانێت تەنانەت مەرجێ بە دانیشتن بۆ نمونە یۆگاکان لەناو جێی نووستن بەڵێ یۆگانی درایە تەواو بۆ ڕیلاکسی جەستەیە ئەوە هەموو کەسێک ئەتوانێت بیکات لە هەر تەمەنێکا بێت لە هەر شوێنێک بێت ئەتوانێت ئەو تەمارینە بکا خەوی یۆگای پێ ئەوترێت باش یۆگا نیدرا. پێویستە بۆ یۆگاکردن تۆ هەمیشە گوێ لە میوزیکێکی ئارام و ڕیلاکس بگریت بۆ نمونە meditation ێک بێت یاخود ئاساییە تۆ لە سنتەرێکیش نەبی لە ماڵەوە بیت تۆ یۆگا بکەیت ئەوەی کە پێویستە لە یۆگا هەبێت چیە مەسەن کەرەستەکانی بۆ نمونە چین پێداویستیەکانی چین چی یۆگا هیچ کەرەستە و پێداویستیەکی نییە تەنها ئامادەبوونی خۆتە خۆت ئامادە بیت بۆ گۆڕانێکی نوێ لەگەڵ خۆت کاتێک بی بە خۆت پێنج دقە دە دقە 20 دقە بی بە خۆت لەگەڵ خۆت بی هیچ شتێکی ناتە ڕۆژە یەکەم شتمان پێ بڵێ ئەمڕۆ ئەمانەوێت ئەوانەی کە گوێبیستی ئێمەن بینەری ئێمەن ئەیانێ ئەمڕۆ لەگەڵ ئێمە یۆگا دەست پێ بکەن یەکەم هەنگاوە بێت چی بکەیت ئەگەر لە خود ناخ یەکەم هەنگاو ئەگەر لە ماڵەوە تۆ دەست پێ بکەیت سایتمان زۆرە یۆگا ئەوانەی کە هی کوردیشمان زۆرە ینی مامۆستا هەیە کە پرۆگرامەکانی ڕیکۆرد کردووە لە یوتوب. ئەتوانی search ی کەیت و یان لە ڕێی page ەکانی یۆگاوە ئەمانی کە هی کوردستانی خۆمانی ئەو کەسانی کە زمان نازانن ئەتوانن زمانی بیانی نازان ئینگلیزیان عربی ئەتوانن لە ڕێی مامۆستاکانی خۆمانەوە ڕاهێنەرەکانی خۆمانەوە دەست پێ بکەن یۆگانی درا بە record هەیە کایستیریان بە record هەیە و چەند دەرزێکی تر هەیە پێم وابێ کۆمەڵی یۆگا کۆمەڵێ دەرسی زۆر زۆری هەیە ینی هەمووی record کراوە ئاساناکانیشی record کردووە ئەتوانن ئیسفادەی لێ بکەن سوودی لێ وەرگرن باشە هیچ ئاسانەیەک هەیە کە بۆ نمونە ئەگەر لی نەزانی ئازار بە جەستەت بگەێنێت چکە بۆتمان وەرزش نییە بەڵام ڕەنگە هەندێ بابەتی فەلسفی ڕۆحیشی هەر پێویستی بۆیە کە تۆ سەرەتا ڕاهێنەرێکت هەبێت مەرجە ڕاهێنەر هەبێ یاخود نا مەرجە کە ئەمە ناکەین بە مەرج چونکە نابێ بڵێم مەرجە تۆ ڕاهێنەرێکت هەبێت باشە ئاسانەکان ئاسانەکان ئەتوانی لە ڕێی بە یوتوب سەیریکەی بەڵام کە بۆ کەسێ بۆ کەسێکی تر جیاوازە ئەمە ئێمە باسمان کرد کەسێک ئێستا بێوێ دەست پێ بکە کاتی نەبێ بچێتە سنتەرێک ئەتوانێت لە ماڵەوە دەست پێ بکات باشە ئاسانکاری هەیە بۆی بەڵام باشتر وایە بچێتە سنتەرێک بچێتە لای ڕاهێنەرێک چونکە یۆگا پێویستی بە ڕاهێنەر هەیە بۆ لەبەرەوەی کەسێ بۆ کەسێک ئەگۆڕێ تایپی لەشی ئێمە جیاوازە هەر من جیاوازم لەگەڵ تۆیە زۆر ئاسانە هەیە بۆ من زۆر باشە بەڵام بۆ تۆ باش نییە هەر وەکو هەر ڕاهێنانێکی وەرزشی دیکە هەرچەند زام زۆر حەزم لەوە نییە بڵێم وەرزشە بەڵام جەستەیەکان ئەتوانین بەڵام خۆی لایەنە ڕۆحەکەی زیاتر بەڵام ئێمە لە جوڵەی جەستەیەوە دەست پێ ئەەکەین بۆی جەستەیەکی پتە و بەهێزمان هەبێت جەستێکی پتە و بەبهێزمان هەبێ بووی بتوانین دانیشین بۆ meditation دانیشین بۆ ئەو ڕاهێنانانەی کە دواتر ئەنجامی ئەین لە قۆناغەکانی تری ئێستا من تۆ توانین شتێک تاقیکەینەوە لە ئاسانەکە شوێنەکەمان شوێنی ئەوە ئاسانەکان جلوبەرگەکە ناتوانین ئەوەی من زۆر ئەڵێ با باسی جلوبەرگ ئەڵێ جلوبەرگ زۆر گرنگە کە جلوبەرگراوە بێت ئیسراحەت بێت لەبەرەوەی تۆ تەمرینی هەناساکەی بیرمان نەچێت پرانایەمە ئەنجامەیە پرانایەمە و جوڵە جستەکان ئەبێت جلێکی ئیسراحەت فش گەورەمان لەبەرابێت و ڕەنگێکی کاڵی هەبێت ڕەنگەکان مەرجەکانی ئەوانن جلێکی کراوە و چۆنەڵێ مرتاحبی پێوەی ڕەنگێکی کراوەی هەبێت ئیتر چی؟ ڕەنگێکی کراوەی هەبێت بەڵام لێرە ئەتوانین شتێکی بەسیط بکەین ئەمە بۆ relax یە بۆ تۆ بۆ کەسێک کە ئەچێتە دەوام سوتفا تووشی سترێشت سترێسێ قەلەقیەک ئەبێ یا لە ماڵەوە دانیشێت ئەوێ کەمێک ئارام بێت ئەتوانین تەکنیکێک بکەین هەل ینی تەکنیکەکە ئاسانان چۆن تەنها کەمێک ئارامکەرەوەیە هێور شێوازی دانیشتنەکار ئاوها بێ؟ دەی قاچەکە قاچت دانێ پێم وابێ لە بەرنامەیەکی تریشا ئەمە بە بێژەرێک کرد بەڵێ دەستەکان لەسەر ئەژنۆ دانێ چاوەکانت داخە ئەگەر میوزیکێکیش هەبووە ئەوە زۆر باشتر میوزیک مەگەر لە ژووری کۆنترۆڵ یارمەتیەک ئەگەر بن من گوێم لێ بێ زۆر باشە چاوەکانت داخە زۆر ئارام و ڕیلاکس بە. هەناسەیەکی قوڵ هەڵمژە بە ئارامی هەناسەکەت بەرەوە. هەناسەیەکی تر هەڵمژە. هەست بە هەموو لەشت بکە. لە بنی پێ تا تەوقی سەر هەستی پێ بکە. هەست بە قاچەکانت بکە لەسەر زەوی. ئاگاییەکەت هێواش هێواش سەرخە بۆ ئەژنۆکانت هەوڵ بە چاوەکانت هەر داخراو بێ و جوڵەت نەبێ زۆر ڕیلاکس بە ئەگەر هەر نائارامیەک هەیە تۆ زەهنیەن خاوی کەرەوە ئاگاییەکەت سەرخە بۆ کەمەر و حەوزت لەشی تۆ تەواو ئارام و ڕیلاکسە دەستەکانت پێیان بە ئاگا بە سنت پشتت شانەکانت تەواو ئارام و ڕیلاکسیت ئێستا هەموو جەستەی تۆ تەواو ڕیلاکسە تەواو ئارامە هیچ گرژییەک لە لەشی تۆیا نییە، ئەگەر هەست دەکەیت لە هەر شوێنێکی جەستەتا نائارامییەک هەیە، هەناسەیەکی قووڵ هەڵمژە، لەگەڵ هەناسەدانەوەیا هەموو نائارامی و ئازار و ناڕەحەتییەک لە لەش هەیە بیکەرە دەرەوە. ئێستا تەرکیزە بخەرە سەر هەناسە سروشتیەکانت. بە ئاگابە بە هەڵمژینی هەناسە و دانەوەی هەناسەکانت. کاتێک هەناسە هەڵەمژیت هەست بە ئارامیەکی زۆر بکە لەسەر دڵت، فراوانی، کراوەیی. کاتێک هەناسە ئەدەیتەوە ناڕەحەتی و نائارامیەکان لە ڕێی هەناسەدانەوە بکەرە دەرەوە. ئەو ئیحساسە لە خۆتا دروست بکە. هەناسێکی قوڵ هەڵمژە جارێکی تر بە ئارامی هەناسەکەت بەرەوە. زۆر بە ئارامی و بە ڕیلاکسی وەرەو باری ئاسایی چاوەکانت بکەرەوە. هەستێکی خۆشە. ئەمە تەکنیکێکی زۆر زۆر بەسیت و ئاسانە ئەتوانیت چەند جارێکیش لە ماڵەوە بیکەیت. لە ئارامیەکی تەواوایە. ئەمە تەنها شتێکی زۆر بچووک و بەسیت و سادەیە و ئەشتوانی شتێکی تر بکەیتۆ لە ڕۆژەکەتا چەند جارێک چەند جارێک بۆ چەند دەقەیەکی کەمیش بێت هەناسەی قوڵ هەڵمژیت هەناسەکەت بە ئارامی بیتەوە هەناسە هەڵ ئەمژیت زۆر کەم زۆر کەم بۆ هەمووی بۆ هەر ئەونا دوو دقە هەر ئەو نەیانی دوو دقە سێ دقە زۆر کاتێکی کەمیشە کاتێکی زۆرە لێ ناگرێ بەڵام ئارامیەکی تەواوە پێ ئەبەخشێت ئەگەر زیاتر تەرکیزکەی بێگومان ئەمە لێرەیە ئێمە ستۆدیۆی وایە تو ئەتوانی لە شوێنی خۆت زیاتر تەرکیز بکەیت زیاتر جار بۆ جار یعنی کات کاتەکان ئەگۆڕێت زیاتر قوڵ ئەبیتەوە زیاتر هەست بە ئارامیەکەکەی زیاتر حەز ئەەکەیت چاوەکانت داخیت و بچیتەوە ناو خۆت هەست بەو ئارامیەی ناوەوە بکەی لەم ژاوە ژاوەی تەرەوە لەم جەنجاڵیەی تەرەوە کەمێک بێیتەوە ناو خۆت. باش ڕۆژە ئەنجامدانی یۆگا بۆ ئەو کەسانەی کە تەندروستیان باش نییە لەژێر چارەسەرێکان بۆ چارەسەرێکە چارەسەرێکی پزیشکی وەرئەگرن یاخود بۆ کەسێک کە ئینتەرڤیوێکی هەیە ئەچێت بۆ شوێنێک لە کارێک وەربگیرێت چەندە گرنگە پێش ئەوەی کە تۆ بچیتە شوێنێک لە کارێک بەتەمای وەربگیرێی چاپێکەوتنێکی گرنگت هەیە یۆگا ئەنجامدان باشە بیکە یاخود چارەسەرێک تێدە بیخۆی مثلا عیلاجێکە دەرمانێکە بەڵام پێش ئەوە یۆگا بکەی یا دوای ئەوە بیکەی زۆرینەی ئەو کەسانەی کە تووشی حاڵەتێک بوون نەخۆشن ئینجا لە هەچ نەخۆشیەکیان کە هەیە یۆگا باشترینە بۆیان بکرێت یعنی بیکەن دەست بکەن بە ئەنجامدانی یۆگا چونکە وزە و تاقێکی زۆریان ئەیاتێت باشە زائیدەن ئەوەی کە یارمەتیانەیە بۆ زووتر چاکبوونەوەیان زووتر باش بن زووتر چاک بنەوە تەنانەت ئەو کەسانێک کە کانسەریان هەیە سەرەتانیان هەیە زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەن و سوودی لێ وەرئەگرن ئیرا چونکە یۆگا ئیرادەت پێ ئەبەخشێت ئەتکا بە کەسێکی بەهێز زۆر بەهێز دەکات ئێمە چیمان پێویستە کاتێک کە نەخۆش ئەبین ئیرادەمان پێویستە متمانە بەخۆبوون متمانە بەخۆبوونمان پێویستە یۆگا بۆ دروست ئەکات زۆر بۆ دروست ئەکا یعنی تەسەور ناکەی چ ئیرادەیەکت پێ ئەبەخشێت تۆ ئەتوانی ئەتوانی بۆ نمونە یۆگا بکەی بەڵام هیچ دەنگێک لە دەوروبەرت نەبێت دەنگ گوێت لە دەنگی ناخی خۆت بێ بۆ نمونە ئێستا ئەوانەی کە بە من تەوت وردە وردە لە نوکی پێوە هەستمە کرد ئەگاتە ئەژنۆکانم هەستم بە پێکان بە وەک بڵێ ڕانم نییە بەڵام تەنیا بەس پێکانم هەیە ینی تا ئەوەنە ئەژنۆم هەستم بە ڕانم ناکرد کە ئەدوت تا کەمەر ئەجا هەستم بەو بەشە ئەکرد بە یەکەوە گوێم لە دەنگێک ئەبوو جگە لە دەنگەکەی تۆ ناخی خۆم بوو کە وردە وردە هێنامە سەرەوە. ئێمە فێربووین تا هەتا ئازارمان نەبێ تەرکیز ناخەینە سەر جەستەمان تەرکیزمان لەسەر بەشە ئەندامەکانی جەستەمان نییە بەڵام یۆگا زۆر جوانە یەت پێت ئەڵێت تەرکیز بخەرە سەر جاوە وردتر هەیە پەنجە بە پەنجە پەنجەکانت یەک یەک تەرکیزی بخەرە سەر هێواش هێواش step by step سەر ئەکەوێت کە تۆ کاتە تەرکیز ئەخەیتە سەر جەستەت ئینجا هەست بەم جەستەی خۆ دەکەیت کاتێک کە بەتەواوەتی هەستت بە جەستە کرد پاشان هێواش هێواش قۆناغ قۆناغ ئەچیتەوە ناو ناخی خۆت. باشە ڕۆژە ئەم بەش بەش بوونەی جەستە کە هەستی پێ ئەەکەیت مە بەشێکە تۆ ئارام و ڕیلاکسی ئەەکەیتەوە بە جۆرێک سوپاسگوزاریش نییە بۆ ئەندامەکانی بەتەکیت پێت ناڵێم. هێواش هێواش تێ ئەگەی وەکۆی بڵێ تۆ هەیت ئەوێت من سپاسی تۆ ئەکەم کە تۆ هەیت کە تۆ هەیت و من ئارامت ئەکەمەوە هەستت پێ ئەکەم پێت ئەڵێم ها ئێمە تا ئازارێکمان نەبێ هەستی پێ ناکەین تا پەنجەیە نەبێ بە دەرگایەکەوە عەزێتی نەکات چەقۆیەک نەی بڕێ هەستی پێ ناکەی سەیری ناکەین بەڵام یۆگا نا یۆگا تەواو فێری تێڕامان دەکات لە هەموو شتێک جار پرسیارێکت کرد وتێ باسی سروشتت کرد تۆ بۆ سروشت ئەتگەڕێنێتەوە ئاوێتە تەکا لە ئەتگەڕێنێتەوە زیاتر و زیاتر ئەتگەڕێنێتەوە هەست بە بوونی خۆت ئەەکەی یۆگەکان زۆرە چنە ناو سروشتەوە زۆر لە ناو سروشتا یۆگاکەن. زۆر چاکە ئێستا باسی شتێکی ترشمان کە کەوتمان سوپاسی بەشەکانی لەشی خۆتەکەی چ لە ڕووە دینیەکەیەوە بڵیت چ لە ڕوو زانستیەکەیەوە زانست ئەوەی دەرخستووەکە ئاو ئەو شلە یاخود ئەو مادەیە کە تێ ئەگات کە تۆ ئەگەر شتێکی بەسەرا ئەڵێیت یاخود هەستێکی پێبەخشیت ئەو گەردیلانە یەکتری بە جۆرێک ئەگرن ئەگەر بە ڕقەوە بێت شکڵێکی ڕقەگرێت کە کەواتە لەشی ئێمەش بەشێکی زۆری لە ئاو پێکاتوە کە تۆ سوپاس گوزاریەکەیت ئەو سوڕانی خوێن و ئاوەی کە لە لەشی ئێمە هەیە هەموو شتێک تێ ئەگا بە تەئکید هەموو شتێک تۆ ئستا هەر شتێک بە خۆت بڵێ ئەچێت عقلی ناگات وەری ئەگرێت ئاه با بێینە سەر عەقڵی نائاگا زۆر گرنگە ئێمە عەقڵی نائاگا سوعبەت و گاڵتە نازانێ وایە سوعبەت و گاڵتە نازان ڕەنگە تۆ شتێک بە عەقڵی نائاگای خۆت ئەڵێی بەڵام ئەو باوەڕی کردووە ئەڵێ من کەسێکی بێ چانسم شانسم نییە کەسێکی فلانم ئەمەم تا چەند یۆگا کاریگەری ئەکاتە سەر عەقڵی نائاگا تۆ ئامادە ئەکات بۆ ئەوی کە عەقڵی ئاگا ئەو شتێک کە نائاگا کۆی کردۆتەوە بیهێنێتە سەر ژیانێکی ڕاستی واقع. چۆن ئیشی لەسەر ئەکات ئێمە تێڕامانەکەین لە تێڕامانە هەموو ئەمانە ئیش لەسەر ئەمانە ئەکەین زائیدەن قسەی باش باشە قسەی قسەی positive بە بەردەوامی یۆگیەکان قسەی positive یان هەیە باشە ئیش لەسەرەوە کەن کە ئەم عقلی نائاگاکە چی خەزن کردووە و چی چۆتە ناوی هێواش هێواش پاکی کاتەوە زۆر جار لە meditation ا ئەوەی کە لا ڕابردووە ڕوویاوە لە meditation ا جارێکی تر دێتەوە بەرچاوەکان دێتەوە بیرت ئەتباتەوە ئەویا ئەتباتەوە ئەو خاڵە بەڵام هەموو چارەسەرەکە چیە تێڕامانە ئێستا تێڕامان هێواش هێواش ئەو شتە لە ناو تۆیا ئاگۆڕێت ئەو بیرانەی کە خەزنت گرتووە لە memory تا تێڕامان هێواش هێواش پاکی ئەکاتەوە بۆت و ئەیگۆڕێت. دروستە. ئەو بابەتەی کە ئێستا خەڵک زۆر گرنگی پێ ئەدات ئەوەیە کە بە دوای ڕێگەکانی سەرکەوتنا ئەگەڕێت بۆ نمونە 19 ڕێگای فڵان بەکارەهێنێت ڕێگای یانگ بەکارەهێنێت ڕێگای تێسلا بەکارەهێنێت ئا شێوازەکان بۆ نمونە 6 ڕۆژ بەردەوام بە لەسەر فڵان شت سی ڕۆژ بەردەوام بە لەسەر فڵان شت بۆی کە ڕێگاکانی سەرکەوتن بدۆزیتەوە بەردەوام بوون لەسەر شتەکان ئێستا ئەم هەموو ڕێگەی هەیە یۆگاش کۆنترینیانە کە هەندۆکان هەندەکان دۆزیویانەتەوە پێویستی بەوە هەیە کە بۆ نمونە هەفتەیەک بەردەوام بم چل ڕۆژ بەردەوام بم دوومە چۆنە یۆگا چی بکەم کە من بچمە سەر ئەو ڕێگەیە و ڕێگاکانی سەرکەوتن لەوێەوە بدۆزمەوە ڕێگەمان زۆرە بۆ سەرکەوتن مەرج نییە یۆگا بکەیت بەردەوام بوونەکەی یۆگا بکەیت سەرکەوی ئەمە ویستە ویستە من تا چەندێک ویستمە بەردەوام بم بۆی ئەوەی ئەوەی ئەمەوێت بیدۆزمەوە بەدەستی بهێنم ئەمە ویستە و ئیرادەیە باشە بەڵام یۆگا شتێکی هەیە کە دەستت پێ کرد وازی لێ ناهێنیت بەردەوامە بیت مەبەستمەوە بوو چونکە کەسێک ئەڵێ بۆ نمونە هەفتەیەک ئەو کارە بکات دڵنیا بە دوایەوە ناتوانانی دەستی لێ یۆگا وا ئەزانین بۆ ناتوانانی وازی لێ بێنی ئەو ئارامیەی ناخی خۆت ئەدۆزیتەوە ئەو ئارامی ئەدۆزیتەوە کە لە دەرەوە دەستت ناکەوێت تەنها لە ناو ناخی خۆتایە ئێ ئەمەش یۆگا پێت ئەبەخشێت یۆگا بۆ خودی خۆتە خودی ڕاستەقینەی خۆت بۆ دەرەوە نییە کاتێک کە تۆ یۆگا ئەکەیت بۆ خۆت ئەیکەی بۆ خزمەتکردنی خۆت ئەیکەی بۆ گەشەی خۆت ئەیکەیت بۆیە ناتوانانی وازی لێبێنی ئەگەر کە ئەڵم ناتوانانی وازی لێبێنی چۆن ناتوانانی وازی لێبێنی ئەبیتە کەسێکی یۆگی و تۆ مەرج نییە هەموو ڕۆژێک سەردانی سنتەرەکانی یۆگا بکەیت لە ماڵەوە خۆت دەست پێەکەی ئەچیتە ناو سروش دەست پێ ئەەکەیت لە هەموو شوێنێکا یۆگا ئەنجام ئەدرێت. ئەوە نییە بڵێ من هەر ئەچمە ژوورێک دەرگا لە خۆم داخەم و تەواو ئیتر من یۆگا ئەکەم نا. یان مەبەستت ژاوەژاوی دەوروبەر کێشە نییە؟ کێشە نییە ئەگەر تۆ یۆگی بیت و بتەوێت یۆگا بکەیت بتەوێت لەگەڵ خۆتا بیت بتەوێت خزمەتی ڕۆحی خۆت و جەستەی خۆت بکەیت دەوروبەر هیچ کێشەیەکی نییە بۆ تۆ باش تەنها ئەمە سەرەتا کێشەیە چی؟ تا کەمێک ئەم دەنگە دەنگ و ژاوەژاوە تا کەمێک ڕایت لەسەرەوەی تێڕامان بکەیت کاتێ چاوەکانت داخست دەنگی دەرەوە بۆ تۆ ئیتر کێشە نییە بەڕاستی هەروە دەنگەکە لە دەرەوەیە تۆ لە دابڕیت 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 لەوە باشە ڕۆژان ئێستا کە من لەناو ئەو حاڵەتەیە بووم وردە وردە خەری بوو دا ئەبڕام بەم شێوە بە ئیسراحەت دانیشت بووم چون نانی بەیانیم نەخواردووە هەستمە کرد دیافراک بەتاڵە زۆر مرتاح بووم خواردن تا چەند کاریگەری هەیە لەسەر یۆگا ئەبێت تۆ نانێکی باشت خوارد بێ یۆگا بکەی یان بی لە بینی برسی و نابرسی و ئەوەندە تێر نەبی نەتوانی بجوڵیت نەتوانی تێڕامانێکی باش بکەیت ئەو نەش برسیت نەبێت کە چاوت داخست تەرکیزت لایەوە بێت مێشکت لایەوە بێ برسی تا ناتوانانی تەرکیز کۆ بکەیتەوە لەبەرەوەی لێرە شتێک هەیە داوای خواردن چونکە هەر هەناسەکان کە هەڵمژی زۆر کاریگەری خاتە سەر دیافراگت کەواکەی بەڵێ ئەی هەناسەدانمان لە دیافراگمان هەیە ینی ئێمە تەکنیکێکی هەناسەمان هەیە بە تایبەتی دیافراگمان بەهێز ئەکات سکپڕپڕەکەی لە هەوا و خاڵیەکەیتەوە لە هەوا لەوێوە دەست پێەکەی ناو پەنچک بەهێزەکەی بۆ تەمارینەکانی تری هەناسە پرانایەمە زۆر دروستە ئه ئێستا با لە یۆگا بزانین کە یۆگا تا چەندە لەسەر پێست و دەموچاومان کاریگەری هەیە چونکە خانمان بۆ خۆمان هەر واین تر هەر بابەتێ بڵین بۆ پێست زۆر باشە باوەڕکە کاتیشمان نەبێ هەر کاتی بۆ پەیاکەین چونکە ئیتر ئەوەی کە لە خانمێکا جگە لە جوانی ڕۆح جوانی ڕوخساریش بەشێکی گرنگە چەنە کاریگەری هەیە لەسەر؟ کاریگەریەکی زۆری هەیە لەسەر باشمانەوە و بە گەنجمانەوەی ئەو کەسانی کە یۆگا ئەکەن کاریگەریەکی زۆر زۆری هەیە لەشێکی تەندروستت پێ چونکە تۆ هەوا چۆن ئەڵێت هەناسەیەکی باش هەڵەمژیت تەکنیکێکی زۆری یۆگا ئەنجامەدەیت جستەی ینی ئاسانایەکی باش ئەنجامەدەیت ئێ ئەمانە هەمووی کاریگەری لەسەر جستت هەیە باشە پاشان تەمارینی هەناسە ئەکەی ئەی تەمارینی هەناسە مرۆڤ بە گەنجی ئەیاڵێتەوە تێڕامان ئەی تێڕامانی یەکێکە لەوانەی کە مرۆڤ بە گەنجی ئەیاڵێتەوە لەبەرەوە کاریگەریەکی زۆری هەیە لەسەر بە گەنجیمانەوە وەک خۆت و بمێنیتەوە لە شولارت هەر وەکو خۆت بێت یعنی تێک نەچێت زوو نەکەویتە ئەوەی کە لەشت ها بە کوردی خۆمان پێی ئەڵێن دانەهێزرێت دانەهێزرێت و شل و لەشێکی خاو و دایمەن بەهێز بیت یۆگا کاریگەریکی زۆری هەیە باش ڕۆژهات ئەوەی کە زۆر گرنگە لە هەر کارێکا کە دەستی پێەکەین بۆ نمونە مانەوێت سارە لێخوڕین ئەبێ بزانین بەنزینمان هەیە مەکینە بێ کێشەیە فڵانە سەیری فیلمێکەکەین خواردنێکەین لە لای خۆمان چەرەزە هەر شتێکە ئەوەی کە گرنگە لە یۆگا لە سەرەتا دەست پێ بکەی چییە؟ لە وەرزشە پێویستی بە ئەحما گەرمکردنەوە هەیە لە یۆگا پێویست بە چییە کات سەرەتا؟ سەرەتا کە ئەگەر بکرێ بە کورتی وەڵام. بەڵێ کە ئەچیتە قاعی یۆگاوە ئەم تەکنیکی کە بە تۆم کرد ئامادەکردنی لەشە ئەها ئامە لەش ئامادە ئەکەیت بە چەند دەقەیەکی کەم ئامادەیەکەیت بۆچی ئامادەکەی لەو جەنجاڵی دەرەوە هاتوویتە ناو شوێنێکەوە تۆ یۆگا بکەی لە ماڵەوەیە لە قاعەکایە لەش ئامادەکەی و دوایی بە ئاساناکان دەست پێەکەی جوڵە جستەیەکان باشە پاشان پاش جوڵە جستەیەکان دەستەکەی بە تەمرینی هەناسە پاشان تێڕامان. ڕۆژە فوئاد دەستەکانت خۆش بێ ڕاهێنەری یۆگا ئەم بەیانە لەگەڵمان بوویت کۆمەڵێ relax ێکی جوان لە پرۆگرامەکە و هەروەها بۆ بینەرەکانیش دەستەکان خۆش بێ سپاس سپاس بۆ تۆ دەست خۆش باش. ئەڵێن خۆراکی ڕوح خۆراکی ڕوح بەشێکیشی ئەتوانین بڵین هونەر یاخود میوزیک گۆرانی خۆراکی ڕۆحیشە بە بەشداری ژمارەیەک لە هونەرمەندانی بەیت بێژ و حەیران بێژی باشوور و ڕۆژهەڵاتی کوردستان دووەم فستیڤاڵ و دیداری بەیت و حەیران لە ڕانیە بەڕێوەچووە. فستیڤاڵەکە بنکەی ڕۆشنبیری و هونەری ڕانیە بە مەبەستی زیندوو هێشتنەوە و. ئاشناکردنی زیاتری ئەو هونەرە ڕەسەنە بە هاوڵاتیان سازی کردبوو، جا لە فستیڤاڵەکە دە هونەرمەند بەرهەمی بەیت و بەند و حەیرانیان پێشکەش کردووە کە لەلایەن ئامادەبانیشەوە پێشوازێکی گەرمی لێکرا و ئێمەش پێکەوە لێرەوەی. دووەمین دیداری بەیت و حەیرانە لە ڕانیە بەڕێوە دەچێت. دیدارەکە هونەرمەندانی بەیت و حەیرانی شار و ناوچە جیاوازەکانی باشوور و ڕۆژهەڵاتی کوردستانی بەیەکەوە کۆکردۆتەوە و لێرە بەرهەمەکانیان پێشکەش دەکەن. ئێمە ئامانجمان لەو دیدارە، ئێمە وەکو بنکەی ڕۆشنبیری و هونەری ڕانیە بە ئەرکی خۆمانی دەزانین چۆن لە کارە ئەدەبی و ڕووناکبیری و ڕۆشنبیریەکان کار دەکەین، دەمانەوێت وەکو باقی هونەرەکانی تریش ڕەسەنایەتی و کولتوری باو و باپیرانمان پارێزین و بەرەو پێش بەرین و ئاشنای کەینەوە جارێکیکە بە نەوەی نوێ. بەیت و حەیران کە بەشێکی گرنگی هونەری فۆلکلۆرە، لە سەردەمانی کۆنەوە دەماودەم و پشتاوپشت گوازراوەتەوە. تۆمارکردنی بەرهەمە فۆلکلۆرییەکان و سازکردنی ئەو جۆرە دیدارانە گرنگییەکی زۆریان هەیە لە بواری پاراستنی کلتوری هەموو گەلێک. دانانی ئەم فستیواڵانە بەڕاستی زۆر زۆر گرنگە جا چ لە ڕۆژهەڵات بێ چ لە هەر چوار پارچە چون بەڕاستی ئەم بە تایبەت بیت و حەیران و گۆرانە فۆلکلۆرەکان ئەلان زۆر زۆر کەم دەکوترێنەوە یا خەریکن ئەسەر لە ناو دەچن ئەلان لە ناوچەی ئێمە شش حەوت ساڵ لەوە پێش نزیکەی 50 کەسی حەیران بێژمان بوو لەو 50 کەسە نزیکەی پێنج کەسیان ماون. بۆیە پێویستە جوانەکانمان ینی ئەم فستیواڵانە بکرێت نەک ساڵێ جارێک دوو جار سێ جار لە هەموو شارەکانی کوردستان بکرێت بۆی کە جوانەکان بێن گوێی بۆ ڕابگرن چون بەڕاستی خۆش و لەزەت بەخشە. حەیران شێوازێکە لە گێڕانەوەی بەسەرهاتەکان بە شێوازی گۆرانی، لە بەرامبەردا بەیت و بەند شێوازێکی دیکەی گێڕانەوەی بەسەرهاتی قارەمانێتی و دڵداری و خۆشەویستی گەلی کوردە و لە زۆر ناوچەی کوردستان لە دێڕ زەمانە و ئێستاش گرنگی پێدراوە. ئاراسەمین کوردستان 24، ڕانیە. جا بەشداربووێک کە خۆی لەناو ئەو با بڵێین فستیڤاڵە بەشدار بووە ئەم بەیانی میوانی ئێمەیە ئێمە ئێوە بێبەش ناکەین ئەوانەی کە نەچوونەتە فستیڤاڵەکە فستیڤاڵەکان نەبین و دروستە کە لەوێ هونەرمەندی زۆر گەورەی تیا بووە کە بیت بێژ و یاخود حەیران بێژێکی زۆر باش و بەناوبانگن ئێوە نەچان توانیوە کە بچنە ئەو فستیڤاڵە و فستیڤاڵەکە ببینن ئێمە مانەوێت ئەو جێگە بۆشایەتان بۆ پڕکەینەوە بە بەشداربووێکی خودی ئەو فستیڤاڵە کە ئاشتی عەزیزە، هونەرمەندە و دەیەوێت سەبارەت بە پاراستنی هونەری بەیت و حەیران لەگەڵمان بێت ئەم بەیانی جگە لەوە من بەخێرهاتنی یەکەم بەخێرهاتن بەیانیت باش کاک ئاشتی سپاستان دەکەم بەیانی و هەموو ئەزیزان و بینەرانمان باش خۆشحاڵم کەم لێر ئامادەم باس لەو هەم فیستیڤاڵە و هەم ئەو هونەرە جوانەی کە هەیە تۆزێک باسی لێوە بکەین زۆر چەندێک گرنگە فستیڤاڵێکی لەو شێوەیە کە بۆ بیت و حەیران بێت کە کوردستان توانین بڵین ماڵێکی تەواوی بیت و حەیرانە چونکە لە ناو کوردایەتی حەیران سەری هەڵداوە. بە دڵنیاییەوە ئەو جۆرە فیستیڤاڵانە گرینگیەکی تەواو تایبەتی هەیە لەبەر ئەوەی بۆ نمونە هەر ناوچە و بە مەقام و هەر ناوچە و بە مەسەلەن لە هەولێر لاوک و حەیران و لە ڕۆژهەڵاتەوە بۆ نمونە بەیت و گەلۆ و ئازیز و و لە ناوچەی گەرمیانەوە کۆمەڵی مەقامی جوانی گەرمیانی هەیە لە سلێمانی مەقامی سەفەر هەیە لەوانەیە زۆر بەمان نەک ئای ئای و قەتەر و ئەڵاوەی سیوانەی گەرمیانەوە لەوانەیە نەک هەر گوێگرەکانمان بەڵکو زۆربەی برا هونەرمەندەکانیشمان ئاشنا نەبین بەو جۆرە مەقام و بەیت و مەسەلەن حەیران و ئەوانەی کە باسمان کرد. هەم لە ڕووە هونەریەکەوە گرنگیی زۆر زۆر جوان و تایبەتی هەیە ئێمە ئاشنا دەبین وەکو هونەرمەندەکان ئەو ئەو هەست و سەدا و دەنگە دێتە گوێمانەوە دێتە دڵمانەوە و هەم لە ڕووە کۆمەڵایەتیەکەشەوە بۆ نمونە ناسینی کۆمەڵی هونەرمەندی گەورەی ئازیزە بۆ نمونە دوێنێ ئێمە لەو فیستیڤاڵە چاوم کرد بە کۆمەڵی هونەرمەندی جوانی دەنگخۆشی هەست جوان بەڕاستی مایە خۆشحاڵی بوو و هیوام وایە کە گرینگێکی تەواوتەواوی پێ بدرێتن هەم نەوەی ئێستاشمان ئاشنا بێتن بەو هونەرە جوانە پاکە ڕەسەنەی کە هەیە ئانی کە گوێ بگرێ بڵێ ئەوە لە دوو سەدە سێ سەدە پێش ئێستاوە لە باب و باپیرانمانەوە بەبێ هیچ ئامێرێکی دەنگی بەبێ بۆ نمونە داڕشتنی هیچ تێکستێک ئەویان لە دڵەوە گوتووە ینی ئەوە ئەوە شتێکە کە لە دڵەوە دەگوترێتن بۆ نمونە ینی ئێستا وتنی ئاستەمە بۆ من و یاخود بۆ تۆ شتێکی ئاوا دروستکەین و بیڵێنەوە بەڵێ ئاشنابوون ئاشنابوونینەوەی ئێستاشمان زۆر گرنگیش تایبەتی هەیە بۆ جۆرە ستایلە هونەریە. زۆر باشە من ئەمەوێ ئەم بەیانە کەمتر من بڵێم کەمتر من قسە بکەم زیاتر جەنابت بە دەنگە خۆشەکەت ئەو جەوە کوردانەیە کە پێویستەکانەوەکان ئاشنایی بن پێویستەکە خەڵک لەو هوەرە بزانێت لەبارەیەوە زیاتر گوێمان لە تۆ بێت جابزانین چیت بۆ ئامادە کردووی وڵی من چون زیاتر ئەو ڕێچکەیم گرتووە ڕێچکەکەی من فۆلکلۆرە باشە کلاسیکە زیاتر لە هەموو ئەو جۆرە مقامانە تا بڵێم نەک حدێک ئاشناییم لێ هەیە بۆ نمونە هەم لە گەلۆ هەم لە ئازیز و هەم لە مقامە کوردیانانی گەرمی یەکەم شت چیمان بۆ هەڵەبژێریت چون لە هەولێرەوین بە حەیران باشە باش نییە باشە بەسەر چاو فەرموو. حەیران دەرێم چەندی گاز دەکەم لەوێ سبیانێ دەمگۆ زەینێ خۆتام دەنێ سبەینە سبەینە سارە وە لە سەر و پەرچەمێ نازدار حەیرانەکەی من کەتیە هوردە خوسارە ئاوە لە کاو لە گوندێ مە دەبوە هاوارە سواران سوار دەبوون وەڵا دەمگۆ پیادە بە غارە ئاوە دەمگۆ حەیرانەکەی منیان دەبردەوە بە غەدر و بارە کاک لاغێ دوو گەردی دووری دەنگم ناتگاتێ سەید ئەحمەدی ڕەشوانێ سەجارە ئای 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 هاوارە. دەستەکانت خۆش کاک ئاشتی ئەوەنە کورت و بچووک بۆ بۆ خۆی حەیران پێم خۆش بوو لەسەوە بدەین زۆر جار گوێمان لێ دەبێتن بۆ نمونە کەسێک شتێک دەڵێ دەڵێن ئەوە حەیرانە بەڵام حەیرانیش تایبەتمەندی خۆی هەیە یەکێک لە تایبەتمەندەکانی بۆ نمونە حەیران لە سێ بەند یاخود لە دوو بەند لە چوار بەند نابێت زیاتر ڕەت بدا سەربەند ناوەند دوابەند خۆی پەخشانە شعرە حەیران. قسەی کوردەواری هەیە ئەڵێ وەکو گیسکەکەی هەیاسە خاسی لێکەن. ئاوایە دەبێت سەربەند و ناوەند و دوابەند یەک بگرێتەوە بۆ نمونە ئێستا دەڵێ سبەینە سبەینە سارە لەسەر و پەرچەمی حەیرانەکەی من کەتی هوردە خوسارە لە کاولە گوندێمە دەبووە هاوارە سواران سوار دەبوون پیادە بەغارە یعنی هەمووی وەزن و قافیە بەڵام ئیتر پەخشانە شعرە و ئەو جۆرە گوتنانە هەم چیرۆکیشی لە دواوە بوون من ئێستا و حەیرانی گوتم ینی کە ئەوەی پێشتر گوتراوە ئێمە بەرجێمان کەوتووە ینی لەوانەیە هەر لە خۆم نەگوترابێتن چیرۆکێک یا خۆ شتێکی لە دوا هەبوو بێتن باش ئەگەر وا بێت تایبەتمەندێکەوە بێت کورت و کەم بێت منیش ناچارم زیاتر بەش زیاتر حەیران و شتی دیکەمان بۆ بڵێ چی دیکە حازرە وڵی شتی تر زۆر حازرە هەم لە لاوک هەم لە مەقامات لە لاوک لە مەقامات لاوکێک لاوک لاوک باش سەرسە برا دە برا من گۆ خۆزا بخێرا خودێ ڕا لە دنیاێ مرن هەبیا کال بوون تو نەبیا لمێن و لمێ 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 ئاخ و فەلەک کەچکێ بەلکی ماڵە بابێتە میرات باگرێ کولێژ دەرێ ماڵە بابێتە ڕابێ ڕابەژ دوو عەسرێ پێدا بچاوی خایل لە من مێزە کرد من زانیم شتەکێ دلێتەدا هەیە. هەموو ڕۆژێ دەعە دەعەدی بەیانی بولبول لەسەری دەکات و ئەڵا موتەڵایە بەخوای باب مەگەر ئەویش و دەگەڵدا بێ نابنەوە خاڵێکی لە شیرین لەیلا ئارێ های گەلۆ های مەدەد های هاوارە لە من گەلۆ. دەستەکانی تۆ خۆش بێت کاکە ئاشتی. تا تۆ هەناسەیەک هەڵئەمژی من لێرەوە کۆتایی بە پرۆگرامەکە هێنم چونکە ئەمێت کۆتایی پرۆگرامەکەم جاریان من بمکە خواحافیزیەکەم هیچ بەڵام تا کۆتایی خودی جەنابەت بیت کە دوا بەرهەممان پێشکەش بۆیە لێرەوە ماڵاوەی لە بینەران و بیسەرانی ئەم بەیانیەی بەیانی 24 ەکەین بۆ هیوای کە پرۆگرامێکی جوانمان پێشکەش کردبن بەدڵی ئێوە بوو بێت بەجێتان هێڵم لەگەڵ ئاشتی عەزیز کە دوا هونەری دوا بەرهەممان پێشکەشەکات و من پێتان بڵێم خواتان لەگەڵ و ماڵتانە. با دوابەرمیش مەقامێکی سەفەر بێ سەفەری سلێمانی. ئەی جانا دیارم دێر ئیشقازم جانا بەسووتن بێ لەوێ ئاگرم و بکەمن مشتێ چڵ و چێومن جانە بەچی بم کاڵچی چێ داگرم هەی جانانەگە دامەنی دەستی دوعا جا دەبمە خاچی ڕێی تەریقەی گۆشەگیری بەردەدەم تەریقەی گۆشەگیری بار دەدەم ئەم جارە ڕێ داگرم.